وذكر فإن الذكرى تنفع المؤمنين. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. لە ئەڵقەکانی ڕابردووی زنجیرە باسی یاددا باسی تەباییمان کرد، باسی بەرەکەتی تەبایی ناو خێزان و گەڕەک و شارۆچکە و شار و وڵات و گەل و میللەتمان کرد و باسی ئەوەشمان کرد ئەو کارانەی ئەو کارەساتانەی کە بەهۆی ناتەباییەوە لە ناو خێزانێکەوە تا دەگاتە گەل و وڵات و میللەتێک ڕوودەدات چییە. و پاشان هاتینە سەر ئەوەی کەوا ئەو کەسانەی دەبنە هۆکاری ناکۆکی لە نێوان خەڵکدا، دەبنە هۆکاری تێکدانی نێوان خۆشەویستان، دەبنە هۆکاری ناتەبایی کێن؟ گەیشتینە سەر ئەوەی کە ئەو کەسانە بریتین لە دایک و باوکێک کە بەداخەوە بە شەریعەتی خوای پەروەردگار کار ناکەن و تێنەگەیشتوون و ژیری و عاقڵیان بەکار ناهێنن بە جیاوازی خستنە نێوانی منداڵەکانیان لە یەکتریان دەکەن بە دوژمن. و پاشان سیاسەتی گەورەی جیهانی کە زلهێزەکان سیاسەتی فەڕق تەسود پەرتکە و زاڵگە بە زاڵ بە بەکاردێنن و گەلان و میللەتان دەکەن بە دوو بەش ژێر دەستەکان و سەردەستەکان و لە یەکتریان دەکەن بە ناحەز و بە دوژمن و تەبایی دەشێوێنن. هەروەها ساحیرەکان و چوارەمیان شەیتانەکان کە تەنها خەریکی ئەوەن ژن و مێردەکان خۆشەویستەکان لەیەک بکەن. بۆیە كل من سعى للتفرقة بين الزوجين فقد سلك مسلك السحرة والشياطين. هەر کەسێک لە هەوڵ و تێکۆشانی ئەوەدا بێ بە قسە، بە کردار، بە ئاماژە، لە ڕێی فەیسبووک و تۆڕی کۆمەڵایەتییەوە بە هەر شێوازێک بێ کار بۆ ئەوە بکا کەوا بەینی، بین زوجین نەک امرأتین، امرأتین، بین زوجین، ئەو ژن و مێردەی کە زەوجن. هەروەها لە قورئاندا ئیمڕەئەتمان هەیە لەگەڵ زەوجمان هەیە. زەوجەت بە مەعنای ژن و مێردێک زۆر زۆر خۆشەویستی یەکترن، زۆر تەبان لەگەڵ یەکتردا، بەڕاستی ئارامیان گرتووە لە پاڵ یەکتردا، بە خۆشەویستی بەیەک گەیشتوون، بە تەبایی ژیان بەسەر دەبەن. هەر ناحەزێک، هەر ناکەسێک، هەر ناموسڵمانێک لە ڕووی ئێوە، هەر بێویژدانێک بکەوێتە نێوانی ئەم دوو خۆشەویستەوە لە دەستگیرانیدا لە یەکیان کە، یان لە دوای هاوسەرگیری لە یەکیان کە، یان دوای بوونی چەند منداڵ بە بوختانێک بە شێوازێکی ناشەریفانەی ناشایستانە بە مرۆڤی موسڵمان و بە مرۆڤێک کە هەر تەنانەت شێوەی مرۆڤ بوونی تێدا بێ، زۆر نامەردانە ئەم دوانە لە یەک دەکا، ئەو کەسە ڕێک ڕێبازی ساحیران و شەیتانەکانی گرتووە. ئەوە هەم حوکمی ساحیری هەیە لە دنیا و قیامەتدا، هەم عاقیبەتی بە نەفرەت کردنە لە لایەن خوای پەروەردگارە وەکو چۆن شەیتان بە نەفرەت کرا. بۆیە با ئاگامان لە خۆمان بێ، چونکە من اعظم مقاصد الشیطان و اعوانه تشتت الاسر و ضیاع الاولاد و خراب البیوت. گەورەترین مەبەستی شەیتانەکان و دار و دەستەی شەیتانەکان لێک هەڵوەشاندنی خێزانەکانە، پەرتەوازەبوون و سەرگەردانبوونی منداڵەکانە، وێرانبوونی ماڵە ئاوەدانەکانە کە دەبێتە کەلاوە، چونکە ئەم ژن و مێردە لەیەک جیا دەبنەوە. بۆیە با ئاگامان لە خۆمان بێ، ئێمە خوای پەروەردگار دینی ڕەحمەتی بۆ ناردووین بۆ ئەوەی کەوا لە شەیتان ڕزگارمان بێ. ئەگەر ناگەینە فریشتە بەڵام دەبێ شەیتان نەبین. الحمدللە لە ساحیران دوورین، توخوا حەیف نییە کە خۆمان نەفرەت لە ساحیر دەکەین، پەنا دەگرین بە خوا کە لە شەڕی ساحیر بمانپارێزێ، کەچی خۆمان کاری ساحیر بکەین بەوەی بە ئاماژەیەکی تۆ، بە قسەیەکی تۆ ژن و مێردێکی تەبا و پڕ لە ژیانی خۆشەویستی لە یەک ببنەوە. بۆیە مرۆڤی شەیتان سیفەت ژن و مێرد لە یەک دەکات. پێغەمبەری خواش صلی اللە علیه وسلم دەفەرموێ، لیس منا من خبب امرأة علی زوجها، ئەو کەسە لە ئوممەتی ئێمە نییە، لە ئوممەتی ئیسلام نییە، بەر شەفاعەتی پێغەمبەر ناکەوێت صلی اللە علیه وسلم لە قیامەتدا، کەوا دەبێتە هۆکاری جیایی و لێک جیابوونەوەی ژنێک، هەڵگەڕانەوەی ژنێک لە مێردەکەی، یانی دەچێتە بن کڵێشەیەوە، فریوی دەدا بۆی کە لێی جیابێتەوە، جا دوایی بۆ خۆی بیخوازێ، تەماحی خۆی تێیدایەتی، بوختان دەکا بۆ مێردەکە، ئیتر لە هەر شێواز و ڕێگەیەکەوە بێ دەیەوێ ئەم ژنە بە تەڵاقداندا ماڵی لێ بشێوێنێ، جا یان بۆ خۆی دوایی مارەی کاتەوە، یان هەر خۆی ناشیەوێ، ڕقی لە کابرایە، یان کۆنە ڕقێک لەگەڵ ماڵی ژنەکەدا هەیە، دەیەوێت لەم ڕێگایەدا ڕقی ناو دڵی دەرببڕێ، هەر کەسێک ببێتە فریودانی ژنێک و هەڵگێڕانەوەی لە مێردەکەی، بەهۆی ئەمەوە مێردەکەی بەرچاو بکەوێ و لێی جیابێتەوە، ئەوە لە ئوممەتی پێغەمبەر نیە صلی اللە علیه وسلم. قورئانیش لە سوڕەتی الفلقا پێمان دەفەرموێ، پەنا بگرین بە خوای پەروەردگار و بڵێین، ومن شر النفاثات فی العقد، یا اللە سبحانە وتعالی بە گەورەیی خۆت بمان پارێزە لە شەڕ، لە خراپەی، لە فیتنەی ئەو کەسانەی کەوا نەفاثاتن، کە نەفاثات واتە فوو دەکەن، یەعنی قسە دەکەن، قسەی دووزمانی و پیسیان بەکار دێنن. فی العقد، لە کوێ؟ لە گرێیەکاندا. هەندێک خەڵک تەفسیری ئەو ئایەتەیان جاران وا دەکرد، ئەو کەسانە ساحیرەکانن کە گرێیەک دەدەن و فوویەکی پێدا دەکەن بۆ ئەوەی کەوا گرێ لە دڵی کەسێک بدرێ و بەختی کەسێک ببەسترێ. نا، ئایەتەکە مانای ئاوایە، ئەو کەسانەی کەوا هەناسە دەدەن واتە کە قسە دەکەن، ئێستا ئەم قسانەی ئێمە هەناسەدانەوەیە وەکوو فووکردنێک وایە. ئەو کەسانەی کە قسە دەکەن بەڵام قسەکەیان دووزمانییە، قسەکەیان تێکدەرانەیە، قسەکەیان ڕووخێنەرە، قسەکەیان فیتنەییە بۆ ئەوەی کەوا کەسێک لەگەڵ کەسێکی تردا کە گرێیەکی پتەو لە نێوانیاندایە، بۆ نموونە گرێی هاوسەرگیری، کوڕ و کچێک کە لە یەک مارە دەکرێن ئەوە عەقدێکە، ئەوە ئەوەش عوقەدە، عوقەد جەمعی عەقدە، واتە ئەوانەی کە گرێبەست لە نێواندایە، هاڵە گرێبەستی هاوسەرگیری، عەقدی زەواج، ئەم دەیانەوێت ئەم گرێیە فوو لێ بکەن و هەڵیوەشێننەوە لە ناوی بەرن. هەروەها گرێبەستی نێوان دوو شەریک لە کۆمپانیایەکە، لە دووکانێکە، لە کارێکی گەورە یان بچووکدا، گرێبەستێکیان لە نێواندایە، عەقدێکیان لە نێواندایە. هەر کەسێ بە زمانی پیسی، بە زمانی فیتنەئامێز و شەڕهەڵایسێنەر و تەبایی تێکدەری بیەوێ ئەم گرێبەستەی نێوانی ئەم دوو شەریکە هەڵوەشێنێتەوە کە تەبا و ڕەبا و خۆشەویست بوون لە نێو یەکتردا. هەروەها دوو برادەر کەوا پەیمانی برادەرایەتیان بە یەک داوە، عەقدێکیان لە نێواندایە کە خیانەت بە یەک نەکەن، واقیعەن نەشیان کردووە، وەڵڵاهی هەردووکیان پاکن، بەس ئەم دوو زمانە دەی لە یەکیان دەکا. دوو خزم بە هەمان شێوە، دوو کەسی خۆشەویست بە هەمان شێوە، ئەبێتە فیتنەیی نێوانی دوو حیزب، دوو لایەن، دوو وڵات، گەل و میللەتێک بە شەڕ دەدا لەگەڵ گەل و میللەتێکی تردا بە ملیۆنەها خەڵک دەکوژرێ. دەبێ هەموومان وەکو تاک بڵێین یاڕەبی خوایە پەنامان دەی، خوایە پەنا بەس بە تۆ دەگرین. بەخوا ئی وا هەیە ئەوەنە شەیتان سیفەتە، ئەوەندە زمانی شیرینە وەڵاهی قەناعەتت پێ دەکا گومان نعوذ باللە لە خیان لە هاوسەری خۆت بکەی ئەو هاوسەرە بەڕێز و خۆشەویستەت ئەو پاک و خاوێن و بێگەردە بە زمانی پیسی کە هەنجوینە و پڕە لە ژەهر وەڵاهی قەناعەتت پێ دەکا ئەو شەریکە کە چەند تەبا بوو لەگەڵتا چەندە یەکتریتان خۆش دەویست لێی جیابیەوە گومانی لێ بکەی بە خیانەتکاری بزانی ئەو هاوڕێیەت کە هاوڕێ نەبوو برایت وەکو دایک و باوکی بەخوا دڵسۆزتر بوو ئەوەندە متمانەیت پێت بوو ئەو دوو زمانە ئەو فیتنەچیە دەتوانێ وات لێ بکا مەرحەبایی نەکەی ساردی بکەوێتە نێوانتان دواتر لە یەک جیا ببنەوە ئەوە دەبێ بڵێی خوایە بەس تەنها یا اللە بە گەورەیی خۆت خوایە فریام کەوی و بمپارێزی لەوانە ویل لکل همزە لمزە ئەی هاوار تێداچوون شیوی جەهەنەم سەرشۆڕی دنیا گوناهباری گەورەی لای خوا عەیبداری گەورەی لای خەڵک بێ متمانە چارە ڕەش ناشرین ئەو کەسەیە هەر کەسێکە کەوا هومەزە و لومەزە بێ هومەزە یەعنی تانە و تەشەر لە خەڵک دەدا تانە و تەشەر لە خەڵک دەدا ژیانی خەڵک بەو زمانە پیسەی ناڕەحەت دەکا بە هۆی تان و تەشەریەوە ژیانی ئاسوودەیان دەشێوێنێ. کابرا لە ماڵی خۆیدا کابرا لە ماڵی خۆیدا هیچ عەیبی نییە هەرچی عەیب بێ نیەتی ئەم کەسە لە ماڵەکەی خۆیدا دانیشتووە بەم دوو هۆدەی خۆی شکرە بەم خانووە 70 مەتری خۆی شکرە بەم شوقە بچکۆلە شکرە وەڵاهی بە کۆشکی پاشایەتی ناگۆڕێتەوە کەسێکی پیس ئەوەیە کە هومەزەیە تانە و تەشەر زمانی دڵی نەشتەرە ئەچێ و تانە و تەشەر لە خانووەکەیان دەدا جا تخوا خانوو هەتە ئەوە چۆن ئیدارە دەکەی تێیدا خوا من هەر مەتبەخی ماڵەکەم ئەوەندە دەبێ جا تخوا مناڵەکان یعنی ژووری نووستنی تایبەت بە خۆیان نییە هەریەکەیان یعنی سێ مناڵت لەسەر قەڵەوێن لەسەر یەک دەخەون لە ژوورێکی سێ بە چوارت کردوون واللە کاکە ژیان دەشێوێ مناڵ دەکەوێتە بەهانە ژن دەکەوێتە بەهانە پیاو خۆی بەزەیی بە خۆیدا دێتەوە یعنی من ماڵەکەم ئاوایە جلوبەرگێکی بۆ خۆی کردووە بە ناو و داو هەڵیبژاردووە. یان هەژارە کاکە بە جلە شڕەکانی خۆی ڕازییە. وەڵا جلە کۆنی خەڵک لەبەر دەکا و هەزار جار حەمد و سەنای خوا دەکا، خۆ جلی موسڵمانێکی پاک و پوختە با مردووش بێ. بەڵام کەسێکی تر دەڵێ وەڵاهی ئەو جلانە بە قەد بە باڵای تۆ نابن، ئەوە لەوە دەچێ کەسێک پێی بەخشیبی، بەخوا وازام هی مردووە. ئیتر وا ناخی ڕەش دەکا فەقیرە ئەم جلە لەبەریا دەبێتە کفنی مردوو. ئەو خۆی زۆر پێی شوکر بوو. هەروەها لە داهاتی خەڵک تەعن دەدا. کابرا کرێکارێکە بەدێ عەرەبانەیەکەوە لەگەڵ ماڵ و منداڵیدا شاد و شوکرە و زۆر شوکرانەی خوا دەکا الحمدللە ژیانیشی باشە داهاتێکی ڕەنبێ کەمی هەبێ بەڵام سوپاس بۆ خوا لە بەڵا و نەخۆشی و ناخۆشی لایدا و قەناعەتیان پێ کردووە ئەم دەچێتە ماڵەکەی یەعنی تا ئێستا هەر عەرەبانەکەت پێیە؟ کورە ڕەفیقی تۆ برا ئێستا ڕیزە دوکانی هەیە ئەخ برا ئەم حەڵاڵ خۆرە ئەم کۆیلە نیە ئەم جاسوسی بەسەر خەڵکەوە ناکا ئەم خۆی لە مەسولین و ئەمانە نزیک نەکردۆتەوە شەرەفمەندانە دەژی موسڵمانانە دەژی ئاگای لە ئیمانەکەیەتی وەڵا ئەوەندەی تانە و تەشەر لێدەدا کورە وەڵا برا هەر چاک ئەم ئافرەتە بەسەزمانە شوشی پێکردوە یانی شوی بە عەرەبانچی کردوە برا و زۆر پێی ڕازی بوە تۆ حەقت چیە بەسەرەوە ئا لەو کاتەدا بەم تانە و تەشەرانە لەم داهاتە کەمەی کە بۆ خۆیان پێی شاد و شکرن و بەرەکەتداری لای خوایە ژیانیان دەشێوێنێ. بەداخەوە ئەم کەسانە تۆ بۆ خۆت بە ژیانی خۆت ڕازی بووی، بە ماڵی خۆت ڕازی بووی، بە هاوسەری خۆت ڕازی بووی، بە منداڵەکانی خۆت شاد و شکور بووی، بە کار و کەسابەت و داهاتت مەمنونی خوا بووی، کەچی ئەم ئەوەندە زمانی پیسە، ئەو زمانە نەشتەرەی عەرزم کردن وەکو شمشێر خەڵک لەت دەکا و دەبڕێ، وەڵای ژیانت لەت دەکا. ئەوانە نەفرەتیان لێ بێ. ئای قوڕ بە سەرت دڵت خۆش نەبێ بڵێ بەخوا چاک هەڵم داشت. چاک هەڵت داشت نەوەڵڵا خۆت هەڵدێرای. خۆت هەڵدێرای غلۆر بوویتەوە بۆ کوێ بۆ وەیل بۆ وەیلی جەهەنەم بۆ بەدبەختی ئەم دنیا بەخوا ژیانی ئەم دنیاشت بەدبەخت دەبێت چۆن ژیانی خەڵکت کەرت و پەرت کرد ژیانی خۆشت دڵنیابە ئەی تانە و تەشەر لێدەر ئەی زمان پیس وەڵاهی ئاوا لەت و پەت دەبێ. هەروەها لومەزە، لومەزە کێیە؟ ئەو کەسەیە کەوا ژیانی خەڵک تاڵ دەکات بە درۆ و بوختان، ئەو کەسانی کە درۆ و بوختان دەکەن، درۆ بە دەم خەڵکەوە هەڵدەبەستێ، بوختان بۆ خەڵک دەکا، هاتوچۆ دەکەن لە نێوانی دوو خۆشەویستا حەتتا دەیانکەن بە دوژمنی یەک. وەڵاهی دەبێ زۆر ئاگامان لەوە بێ خێزانەکانمان تێکەڵاوی کێ دەبین، براینە، ئەمە مانای دڵپیسی نییە، ئەمە مانای گومان خراپی نییە، خەڵکی چاکمان یەکجار زۆرە، خراپەکان وەکو ڤایرۆس و نەخۆشی وان، الحمدللە کۆمەڵگە زۆر زۆری ساغە، بەڵام ئەگەر نەخۆشێک هەبوو دەبێ بە حەزەر بی، ئەبێ وریا بی، خۆت لە هەندێ پاک دەپارێزی بۆی تووشی ئەم ڤایرۆسی و میکرۆباویە نەبی بە ئیزنی خوای پەروەردگار، بۆیە بزانی تێکەڵاوی ئەو کەسانە نەبی کەوا لومەزەن، کەوا بێتە ماڵتەوە، وەڵڵا یەک جار میوانت بێ ژیانت دەشێوێ. یەکەم تانۆتەشەر لێدەرە، ئەگەر تانۆتەشەرەکانت کاریگەریان نەبوو درۆ هەڵدەبەستێ بەدەمتەوە، ئەمجا بوختان لە نێوانی تۆ هاوسەرتدا دەکا، بوختان بەدەم منداڵەکانتەوە دەکا، وات لێدەکا خێزانت هەڵدەوەشێنێ، بەینی برادەرایەتیت هەڵدەوەشێنێ، بۆیە نە هەموو کەس بکە بە هاوڕێ و نە هەموو کەس بێنە بزانێ بە هاوڕێیەتی تۆ فڵان کەس باش بزانێ و نزیکی مەکەوە لە کۆڕ و مەجلیس و دانیشتندا، سەیران و سەفەرتدا. هەموو کەس بە کەڵکی ئەوە نایە بیهێنیە ناو خێزانەکەتەوە و لەسەر سفرەیەک لەگەڵیا دانیشی، هاتوچۆی خێزانیت هەبێ لەگەڵیدا. ئەبێ بۆڵبژێریان کەی، لە مەحەک لە سنگ لە مەحەکیان دەی، لە بێژنگیان دەی، دایان بێژی بزانی بە کەڵکی ئەوە دێ و ئەمجاریش پەنا بگری بە خوای یاڕەبی خوایە من ئەوەی لە توانام دابوو کردم خوایە ئەم کەسەی لەگەڵی تێکەڵاو دەبم بە تاکە کەس وەکو یان وەکو خێزان یاڕەبی خوای پەروەردگار لە هومەزە و لومەزە نەبێ لە تانەوتێشەر لێدەر نەبێ لە درۆ لە درۆزن و لە بوختانچی فیتنەکار نەبێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ ایاکم وسوء ذات البین فانها الحالقە زۆر خۆتان پارێزن خەڵکینە لەوەی کەوا ببنە مایەی ناکۆکی نێوانی خەڵک، لەوەی دوو خۆشەویست و دوو ئازیز لەیەک داببڕن، دوو دەستگیران بە زمانی ئێوە لەیەک داببڕێ، دوو خێزان هەڵوەشێ، فانها الحالقە، چونکە ئا ئەم سیفەتە پیسە داتاشەرە، چۆن موس موو دەتاشێ، ئەو زمان پیسیە، ئەو دووزمانیە، ئەو سوء ذات البینە، ئەو بەین تێکدەرە، ئەو کەسەی کەوا تەبایی دەشێوێنێ و ئاژاوە دێنێتە کایەوە، ئەو کەسە دینەکەی داتاشرا. موسێک لە دین و ئیمانت درا ساف بوو. بەرهەمت هاتبووە ئەژنۆ هەتا باڵای خۆت چاکە و چاکەکاری و خواناسی و دینداری و عیبادەتت هەبوو. بەڵام بە ئەوەی کەوا ناتەباییت نایەوە و تەباییت تێکدا و دوژمنایەتیت لە بەینی خەڵکا دروست کرد بە زمانت، بە کردارت، بە ئاماژەی چاوت، بە هەر شتێک بێ، خۆشەویستانت تەفر نوتوناکردن لە یەکت کردن، وەڵڵاهی دینت دادەتاشێ. بڕواتان هەبێ ئاوا وەکو چۆن گوێزان، پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕوحم بە قوربانی بێ، فەرمووی چۆن مووەکان لەگەڵ خۆیدا دەبا و هیچی پێوە ناهێڵێ. بەخوا ئاوا دینت دادەتاشرێ. پەنا بەخوای پەروەردگار یا ڕەبی خوایە پەنامان دەی. بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی قسە مەهێن و مەبەن لە بەینی کەسەکاندا، تەنانەت ئەگەر کەسێک لە لای تۆ قسەیەکی بە کەسێکیش گوت، تۆ یەکسەر بەریت مەبە بۆی، بە پەلە هەنووکە وەکو هەواڵەکانی ژێر نووسی تەلەفیزۆنی کە هەر یەکسەر بیگەیەنی، هەر موبایلەکەت دەرێنی گەرماو گەرم فڵان کەس ئێستا لای فڵان کەس دانیشتبووم زۆر بە خراپ باسی تۆی کرد، یان خۆ بگەیەنیتە ماڵی و مەجلیسەکە حەتا سەعات دوانزەی شەو گەرم کەی بەوەی چۆن قسەی پێوتی، چۆن زەممی کردی، چۆن باسی کردی. وەڵاهی ئەگەر تۆ نەتگێڕایەوە ئەم دوو کەسە دڵیان لە یەک عاجز نەبوو. زۆر جار مرۆڤ شەیتان و نەفس هانی دەدا بەرامبەر بە برادەرەکەی، بەرامبەر بە کەسێک قسەیەکی نەشیاو دەکا. کاکە تۆمەتێک هەڵدەبەستێ، بەڵام وەڵاهی لە دوای سەعاتێک دوای بە تەواوبوونی مەجلیس و کۆڕەکە لەوەچێ شەو کە چۆوە ماڵەوە پەشیمان بێ بڵێ وەڵاهی کارێکی خراپم کرد، کوڕە وەڵاهی فڵان کەس خۆ زۆر چاکە و پیاوەتی و خزمایەتی لەسەر من هەبوو، وەڵڵا حەق وانەبوو بەرامبەری وا بڵێم، یاڕەبی خوایە لێم خۆش بی، وەڵاهی دووبارەی ناکەمەوە. ئەمە خۆی دایپۆشی، بەرامبەریش پێی نەزانی هیچ دڵی گەردی نەگرتووە. بەڵام هەیە پەنا بەخوای گەورە لە مەجلیسەکە موبایلەکەی دەرێ دێنێ موبایلەکەی ناوەتەوە دەنگ تەسجیلە دوایی دەڵێ نەوەک بڕوام پێ نەکەی بۆت دەگێڕمەوە بەخوا چی پێوتی وەک خۆی زیاد و کەمی ناکەم کاکە خۆم گوناهبار ناکەم خۆت گوناهبار ناکەی هێشتا خۆی بە ساڵح دەزانێ ئەوە دەنگەکەیان لە موبایلەکەمایە لە ماڵی خۆمان بوو یان لە ماڵی فڵان کەس بووین کە دەستی کرد بە قسە و باسی تۆ بوو بەخوا لە خۆشەویستی تۆ موبایلەکەم دەستم خستە سەر تەسجیل کردنی وشەکان و هەمووم تەسجیل کردووە ئەوەتا گوێی لێ بگرە جا وەرە کابرا ئەمجا ئاگر دەگرێ هەتا قیامەت لە بیری ناچێتەوە وەڵاهی لەوانەیە کوشتن ڕوو بدا ئەگەر کوشتنیش ڕوو نەدا ئەم دوانە تازە دڵیان لە یەک ڕەش بوو بەڵام کەسی یەکەم لەوە ئەچێ ئەگەر ئەم قسەیەی کردووە ئەم هەڵەی کردووە ئەم وشە ناشیرنانەی لە دەم دەرچووە عەرزم کردن ئەگەر کاک فڵان کەس نەیگێڕایەوە بۆی دادە فڵان کەس نەیگێڕایەوە دەنگەکەی تۆمار نەکردایەوە بۆی لێ نەدایەوە بۆی نەناردایە وەڵاهی هیچ دروست نەدەبوو ئەم دڵی پا دەبۆوە ئەویش هیچی نەبیستبوو بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ لا یبلغنی احد من اصحابی عن احد شیئا فانی احب ان اخرج الیکم وانا سلیم الصدر با هیچ کەسێک لا یبلغنی هیچ کەسێک لە ئێوە هەواڵێکم لە خەبەرێکم لە هاوەڵێکمەوە بۆ نەهێنێ. هاوەڵێکم قسەیەکی لە دەم دەرچوو کە ئەوە لە هاوەڵانەوە دوورە، بەڵام مرۆڤە، قسەیەکی لە دەم دەرچوو بۆنی ناڕەزایی لە پێغەمبەر دەهات صلی اللە علیە وسلم لە کردارێکی بە هەڵە حاڵی بووبوو، فەرمووی لە هیچ کەسێکەوە عن احد لە هیچ کەسێکەوە لە هاوەڵانم، لە خۆشەویستانم، لە ئەسحابم هیچ هەواڵێکی ئەوانم بۆ نەهێنێ، هیچ قسەیەکم بۆ نەگێڕێتەوە شیئا حەتتا قسەکە زۆر بچووکیش بێ، حەتتا قسەکە بە ڕەمزیش کرابێ، بڵێ وەڵڵا ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فڵان هاوڕێ و هاوەڵت قسەیەکی کرد بۆنی ئەوەی لێ دێ ئەوەشم ناوێ بۆ فإنی احب ان اخرج الیکم وانا سلیم الصدر وەڵاهی من دەمەوێ کاتێک کە هاتم بۆ لای ئێوە سینەم پاک و بێگەرد بێ بەرامبەرتان لە ماڵەوە هاتوومە دەرەوە دێمە ناو ئەو هاوەڵە خۆشەویستانەم ئای کە سینەم پاک و بێگەرد و پڕ خۆشەویستیە توخوا لێم مەشێوێنە ئەو کەسەم چەند خۆش دەوێت توخوا لێم مەشێوێنەوە بۆی کە فڵان کەس وای پێوتی و فڵان کەس وای گوت بۆیە ئەگەر بمانەوێ چارەسەری ئەم بابەتە بکەین دەبێ خۆمان پارێزین لە شەیتان سیفەتەکان بەویستی خوای گەورە خۆمانی لێ پارێزین خۆمان پارێزین لەو کەسانەی کەوا ساحر ئاسان یعنی وەکو سحر کاریگەریان لەسەرت هەیە ئاگامان لە خۆمان بێ نەچینە لای ساحر نەچینە لای فاڵچی پەنا بەخوای پەروەردگار بۆ دڵڕەشبوونی کەسێک لە کەسێک یەقینیشتان هەبێ مەشترسن لە بابەتی سحر و جادوو ئەوانە هەموویان کار لە کەسێک دەکەن کە زیکری خوا کەم دەکا ئێوە بە ئیزنی خوای پەروەردگار دانیشتوانی مزگەوتەکەمان ئێوەی بیسەران و بینەری ئەم وتارە ئەم زنجیرە باسی یادە ئێوەی دەم بە زیکر زیکری بەیانیان و ئێواران زیکری دوای نوێژەکان بە ویستی خوای پەروەردگار خوا دەتپارێزێ لە شەڕی شەیاتین و ئیبلیسەکان لە شەڕی هەموو ساحیرێک ناتوانێ کار لێ بکا. هەروەها متمانە و یەقینت بە خوا هەبێ و ترست لە هیچ شتێک نەبێ و بە قسەی فاڵچی هەڵمەخەڵەتێ. دەفەرمێ شێخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ باسی ئیمامی عەلیمان بۆ دەکا. دەفەرمێ ئیمامی عەلی دەچوو بۆ جەنگی خەواریج، ئەستێرەناسێک وتی قوربان یا ئیمام مەچۆ، فإن القمر فی العقرب. ئەو مانگ لە گۆشەی لە هێڵی دووپشکدایە. وەکو ئەمانەی کە ئێستا لە ڕۆژنامە و لە گۆڤار و ئەمانەدا کە و لە کا نازانم چی پێ دەڵێن بورجەکان و جاوە لە تەلەفیزۆن تەلەفیزۆنی ئاسمانی هەیە لە کوردستاندا و لە جیهاندا یعنی هەفتانە ڕۆژانە مانگانە ئەوە بورجەکان دیاری دەکات تۆ ئەوەند لەدایک بووی ئەوەندەی ئەوەندە بورجەکەت ئەوەندە و ئەوەندەیە جاوە ئەو زەمەنە 1400 و ئەوەندە ساڵ لەمەوبەر هەر هەبووە. شەیخ الاسلام ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ دەفەرموێ، کابرای ئەستێرەناس بە ئیمامی عەلی فەرموو، پێی وت، وتی قوربان مەچۆ، مەچۆ بۆ ئەم جەنگە چونکە تێک دەشکێی، فان القمر فی العقرب، چونکە مانگ لە خودگەی دووپشکدایە، ئەوە نیشانەی ئەوەیە لەم کاتەدا تۆ بڕۆی دڵنیابە تووشی شکستێکی عەسکەری گەورە دەبی. ئیمامی عەلی فەرمووی، بل نسافر ثقە باللە وتوکلا علی اللە وتکذیبا لک، وەڵا ئێمە هەر دەڕۆین، خۆمان ئامادە کردووە، نەخشەی سەربازی جوان و وردمان کێشاوە، دەڕۆین ثقە باللە، پشتمان بە اللە بەستووە، یا اللە ئێمە بە پشتیوانی تۆ بەڕێکەوتووین، نەخشەی سەربازیمان ئامادەیە، دەزگای هەواڵگریمان بەرچاو ڕوونە، دوژمن لە کوێیە، ژمارەی چەندە، چی دەکا، ئێمەش خۆمان ئامادە کردووە، چەک و سیلاحی پێویستمان پێیە، بەڵام ثقە باللە کە لە ماڵەوە هاتووینە دەرەوە بەرەو ئەم جەنگە پشتیوانمان بەس اللە یە، متمانەمان بە خوایە کە لە پێناوی خوا دەجەنگین و خوای پەروەردگاری میهرەبانیش سەرمان دەخا. وتوکلا علی اللە پشت و پەنامان اللە یە. وتکذیبا لک، بۆیەش دەڕۆین ناگەڕێینەوە و سار نابینەوە بۆی تۆ بەدرۆ بخەینەوە. هەی درۆزن، تۆی ئەستێرەناس دەتەوێ باسی غەیب بۆ من بکەی؟ وەڵڵاهی ئەگەر بەس لەبەر ئەوە بڕۆین کە تۆ بەدرۆ خەینەوە هەر دەڕۆین. ڕۆیشت الحمدللە ئیمامی عەلی سەرکەوتنی گەورەی بەدەستهێنا. کابرای ئەستێرەناس خەجاڵەت بوو. تۆش کاتێک کەوا فاڵچییەک برام خۆ بە ساحیر زانێک تەماشای شتێکت بۆ دەکا دەڵێ ئاه بەخوا خوشکەکەم ناحەزیشت هەیە جا تخوا کێ هەیە ناحەزی نەبێت لەم زروف و زەمانەدا کاکە لە ئادەمەوە حەتا کۆتایی سەر زەوی کێ لە ئێمە هەیە ناحەزی نەبێت پێغەمبەران ناحەزیان نەبووە گەورەترین ناحەزیان هەبووە ئەهلی شیرک و کوفر و ئیلحاد و ئەوانە ئەهلی داوێن پیسی و بەدڕەوشتی ئەهلی تەرازوبازی و خیانەتی بازاڕ هەموو دوژمنی پێغەمبەران بوون هەزاران بوختانیان بۆ دەکردن سەلامی خوا لە هەموو پێغەمبەران بێ. ئێستا ئەم پێت دەڵێ وەڵا بەپێی ئەم قاوەیە بێ ئا دەستت تەماشا کەم وەڵا بۆت تەماشای کتێب کەم دیارە تۆ کەسێکی دڵساف و پاکی بەڵام ئەوانەی لە دەورتن نیەتیان پاک نیە لەگەڵت ئەمیش بەتایبەت ئافرەتان ڕێک دەکەوێتە داوەکەیەوە بڵێ نەوەڵڵاهی درۆ دەکەی وەڵڵاهی من دۆستم زۆرە و ناحەزیشم هەیە دەبێ هەشم بێ چونکە کەسێک هەموو کەسی یەک پارچە لێ ڕازی بێ نیشانەیە خوای لە خۆی ڕازی نەکردووە تۆ موشریک و مونافیق و مولحید و داوێن پیس و خراپەکار و جادووباز و هەموو عالم دەست لەسەر سنگ بۆت بوەستن و یەعنی هیچ هەڵوێستێکت نەبووە یەعنی تۆ بوونت نییە بە درۆی خەوە بڵێ ئەسڵەن تۆ بۆ خۆت بڕۆ فریای خۆت کەوە هەی تێدا چوو ئەگەر ئەوەندە غەیب دەزانی بەس پێمان بڵێ بەیانی سعری دۆلار بەرز دەبێ یان نزم دەبێ پێمان بڵێ سعری ئاڵتون لە بەیانی تا مانگێکی تر تا ساڵێکی تر چی لێ دێ با هەموو عالەم دەوڵەمەند بێ هەر بڕۆ خۆت دەوڵەمەند کە بە کەڵسیشی مەڵێ هەر خۆت بەکاری بێنە ئیتر چوزانی داهاتووی من چۆن دەبێ وەڵا شوو بە فڵان کەس مەکە بە پێی ئەوەی کە من بۆم تەماشا کردووی عاقیبەتت خێر نابێ ناوەڵا ناوی خوای لێ بێنە شووەکەی خۆت بکە هاوسەرگیریەکەی خۆت بکە تەکذیبا لەک بڵێ بەس بۆی لوتی تۆ بشکێ ئەی ئەو کەسەی کە هیچ نازانی و دەم لە غەیبەوە دەدەی خۆت لەوانە بپارێزە کە لە خۆشەویستانت دەکەن بۆ خۆپاراستن لە سیحر و جادوو. بەتاڵکردنەوەی دوو شتمان هەیە، مەکە عیلاجی دەفعمان هەیە، عیلاجی ڕەفعمان هەیە. چارەسەری خۆپارێزیمان هەیە کە ئێستا تووش نەبووی خۆ بپارێزە، چارەسەری دوای تووشبوون، لابردنی ئەو سیحر و جادووە لەسەر شانی خۆت، لەسەر ماڵی خۆت، لەسەر ماڵ و منداڵی خۆت، لەسەر کار و کەسابەتی خۆت. بەچی؟ بەم شتانە. ئەگەر ئەم شتانەت کرد هەم دەتپارێزێ، هیچ شەیاتینیەک و سیفەت خراپێک و زمان پیسێک و بە ئیزنی خوای گەورە عەقڵیشت لەگەڵ بخەیە خار و هیچ ساحیر و نوشتە نوزهێکی ناشەرعی ناتوانێ ژیانی تۆ تێکدا ناتوانێ ژیانت تێکدا ئەمە عیلاجی دەفع و ڕەفعە هەم دەبێتە قەڵغانێک وەکو چۆن کەسێک قەڵغانێکی پۆڵاین بە سنگیەوەیەتی چی گوللە بێ ڕاستە لێی دەدا بەڵام ناچێتە ئەودیو گۆشتەکەوە فیشەکان دەکەونە خوارەوە بەڵام فڵان سارە درعە چەند فیشەکی پێ بکەوێ بە جامەکەدا دێتە خوارەوە و بەر مرۆڤەکەی ناوی ناکەوێ. ئەم دوعایانە، ئەمەی ئەم قورئانە کە دەیخوێنی ئەوەندە بە یەقەوەی ناوە بیخوێنە چۆن فیشەک بۆ سەیارە درعەکە دێ نایبڕێ، وەڵاهی چاوی پیس، حەسوود، ساحیر، ئەم شتانە هەرچی بەرامبەرت بە خۆت و ماڵ و منداڵتی بکەن دڵنیابە کاریگەری لەسەرت نابێ. ئەویش، من قرأ الآیتین من آخر سورە البقرە فی لیلە کفتاه، لە صحیحی بوخاری و موسلیمدا هاتووە، هەرکەسێک دوو ئایەتی کۆتایی سورەتی بەقەڕە بخوێنێ لە هەر شەوێکا هەموو شەوێ دوو ئایەتی کۆتایی سوڕەتی بەقەڕە بخوێنێ کەفەتە بەسیەتی. ئای چەند ئاسانە. دووەمیان دوعاکەی حەزرەتی یونس، لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین لم یدع بها مسلم قط الا استجاب له. ئەم دوعایە بکە بڵێ لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین کە زیکری حەزرەتی یونسە لە ناو سکی نەهەنگدا خوای گەورە ڕزگاری کرد، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمێ هەر موسڵمانێک ئەم دوعای یونسی برام بخوێنێتەوە، یونس پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ، و داوا لە خوا بکا ئەم دوعایە بکە بڵێ لا اله الا انت سبحانک انی کنت من الظالمین، دوای ئەوەش بڵێ یاڕەبی خوا لە شەڕی ساحیران و نوشتەنووسانی ناشەرعی و چاوپیسان و حەسوودان و خراپەکاران و زمان پیسان لە هومەزە و لومەزەی یا اللە بەدوورم کە یەقینت هەبێ خوا وڵامت دەداتەوە خۆت و ماڵ و منداڵ و ئوتومبیل و کار و کەسابەت و دوکان و بازاڕت دەپارێزێ. ئیمام ابن القیم لە فوائیدا لە لاپەڕەی 27 تا دەفەرمێ وقد جرب وقد جرب ان من قالها سبع مرات کشف اللە ضره. ئەمە تاقی کراوەتەوە هەر کەسێک حەوت جار دوعای لا الە الا انت سبحانک انی کنت من الظالمین بخوێنێ حەوت جار لەسەر یەک بیخوێنێ بەو یەقینی تەواوەوە خوای گەورە ناڕەحەتی و نەخۆشی و ناخۆشی و سیحر و جادووی لەسەر لادەبات. هەروەها چارەسەری ئەوەی کە خۆت بپارێزی بۆ خۆپاراستن و بۆ بەتاڵکردنەوەی شەڕی شەیتان و دووزمانەکان ئەوەیە کاکە بە قسەی مەکە. یەکەم زۆر تێکەڵاوی خەڵک مەبە هەتا هەڵی نەسەنگێنی، دووەم ئەگەر فیتنەچییەک، دووزمانێک قسەی بۆ هێنای بە قسەی مەکە، مەڵێ وەڵاهی سوێندی بۆ خواردم. کاکە وەڵاهی موبایلەکەی هێنا دەنگەکەی تێدا بوو لەوە چێ ئەم دەنگە بە زیرەکی دەستکرد ئەمڕۆکە گەنجەکانی ئێمە زۆر باشتر لێ ئەزانن هەمووتان لە دەنگ و باس و شتا دەیبیستن لەوە چێ مە بە بەڕێزان زیرەکی دەستکرد دروست کرابێ دەنگی من دەنگی تۆ دەنگی فڵان کەس وەڵاهی ڕێک دێنن دەنگی کەسێش کە ئەو قسە دەکا دەنگەکەی تۆی دەخەنە سەر وە ئەزانی فڵان کەسە بە گوێی خۆت گوێ لێ بوو ئەمڕۆ بە گوێی خۆشت گوێ لێ بوو هەر بڕوا مەکە قورئان دەفەرمێ لە سوڕەتی القەلەمە لە ئایەتی 10 و یانزەیە، ولا تطع کل حلاف مهین هماز مشاء بنمیم. کاتێک کەوا کەسێک هات بۆ لات سوێندی بۆ خواردی، یعنی یەکەم جار ئەوانەی کە قسە گێڕەوەن، ئەوانەی فیتنەچین، ئەوانەی کە دەیانەوێت نێوانی تۆ خێزانت، نێوانی تۆ منداڵت، نێوانی تۆ شەریک و هاوڕێکانت تێکدەن، بە سوێند دەست پێ دەڵێ قەسەم بەخوا خوا شاهیدە نعوذ باللە وەڵاهی خوا شاهیدە ئاوا گوێم لێ بوو کە بۆت دەگێڕمەوە خوا ئاگادارە دەفەرمێ هەر کەسێ زۆر سوێندی خوارد سووکە ئینسانی قورس ئینسانی بەڕێزی وەکو جەنابتان کەسێ متمانەی بە قسە و هەڵوێستی خۆی هەبێ هەر پێویستی بە سوێند خواردن نیە ئەو پەڕڵە بڕوا بکە ئەو هەموو ناوی یا بە اللە قەسەم تەڵ قەسەم من باللە وەڵاهی وەبیلاهی وەتەڵاهی ئا لەسەر یەک سوێندی قەسەم دەخوا سوێندی مەحکەمە وەڵاهی فڵان کەس وای پێوتی بڕوای پێ مەکە ئەوە سووکە کەسی زۆر سوێند خۆر نیشانەی ئەوەیە عەقڵی سووکە قسەی سووکە خۆی سووکە کەسی سووک تۆ قورسی گرانی لە خۆتی دوور خەوە وە کلکی ڕەفاقەتی تۆ نایە ئیتاعەی مەکە گوێڕایەڵی مەکە گوێی بۆ کلۆر مەکە بە قسەی مەکە ئەو کەسەی کەوا سوێندت بۆ دەخوا زۆر زۆر سوێند دەخوا حەلافە بۆتە پیشەی هەموو قسەیەکی دەڵێ بەخوا قەسەم بەخوا خوا شاهیدە ئەوانە کە سوک و ڕیسوان هەممازین تانەو تێشە لێدەرن مەششائین بنەمیم لە بەینی خەڵکا دێن قسە دێن و دەبەن تۆ چی بکە تۆ گوێکوتی بۆ کلۆر مەکە گوێتی بۆ مەکەوە بەڵکو بە قسەی مەکە دە وەرە بە قسەی قورئان بکە بەڵام بەخوای بەداخەوە ئێمە دەڵێ ئەم ئایەتانەمان هەر نەخوێندۆتەوە یان دەڵێ بۆمان نەخوێندراوەتەوە هەر کابرا دوو قسەی بۆ کردین تەسجیلی دڵمان و وای تۆمار دەکات لە مێشکمانە ئەو هەموو قسە خێرە ناچەسپێ کەچی ئەو قسە گێڕەوە بۆمان دەگێڕێتەوە بە سوێندی بەدرۆ قەناعەتت پێ دەکا کە فڵان کەس ناحەزتە وەڵاهی مێردەکەت خائینە لەگەڵتا هاوسەرت باش نیەو بۆ تۆ ناشیە بڕوای پێ دەکەی ئەم هەموو ماڵە لەسەر ئەوە تێک دەچێ کاکە کابرا تارەو تێشێت لێدەرە ماڵت مەشێوێنە وەڵاهی ئەگەر دۆستی تۆ بێ هات لەسەر حەسیر دانیشێ و لەسەر فەرشی کاشان دانیشێ و لەسەر قەنەفە دانیشێ پێ هەر وەکو یەکە. وەڵڵەهی من سەدەهان جار چوومە ماڵان سوێند بەخوای گەورە کە سوێندی ناوێ وەڵڵاهی ئەوە بۆ دڵنیایی جەنابتان هاتوومەوە ماڵەوە لێیان پرسیوم ماڵیان چۆن بوو بە زاتی خوا نازانم وەڵڵاهی نازانم سەقفی تەبە دۆر بوو چ بزم بۆرد بوو وەڵڵاهی نازانم سەقفی مەغریب بوو نازانم چی پێوە بوو من بەس تەنها بۆ لای فڵان کەس چووم تەنها گوێبیستی قسە خێرەکانی بم، ئامۆژگارییەکانی بم، عیلم و زانیارییەک فێر بم. وەڵڵاهی نازانم ڕەنگی قەنەفەکانی ماڵەکەی چۆن بووە. بەخوا کابراش کە هات بۆ لای تۆ، بڕوا بکە ئەگەر بۆ لای تۆ هاتبێ چاوی ماڵ و حاڵت نابینێ. ئەو هۆدە بچووکەی تۆ، ئەو ماڵە بچووکەی تۆ بە قەسری قەیسەری ناگۆڕێتەوە. ئەو خواردنەی تۆ ئەگەر نان و ئاوێک بێ وەڵڵاهی بە پڵاو و گۆشت و قەلی خەڵکی ناگۆڕێتەوە. بەخوا ئەگەر بۆ ماڵەکەشت هاتبێ. ژیانی خۆت ئەزیزم، خوشک و براکانم، مەشێوێنە. وەڵاهی ماڵەکەم ڕێک و پێک نەبوو وەڵاهی وەکو پێویست پاک و خاوێن و مڕەتەب نەبوو وەڵاهی قەنەفەکانم کۆن بوون وەڵاهی دار و دیوار نەسڕابۆوە وەکو ئاوێنە بریسکەی نەیەدایەوە تۆ بڵێی فڵان کەس چیمان پێ بڵێ ئەو زمان پیسە بەو خوایە حەیامان دەبا کاکە لەسەر ئەوە نەخێر مادام بۆ لای من نەهاتووە یاخوا تانەوتە شەرم لێدا و جارێکیکە هەر نەیاتەوە لە کۆڵم دەبێتەوە دۆستەکەشم بەخوا بەهۆی منەوە نان و ئاوەکەشی لا خۆشەویست دەبێ. پێغەمبەر لە صەحیحی موسلیمە ئەم فەرموودەیە دەکەم بە کۆتایی ئەم ئەڵقەیەش کە حەدیسەکە لە صەحیحی موسلیمدا هاتووە لە جابیری کوڕی عەبدوڵڵاوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕۆژێ دەستی گرتم و بردمیەوە بۆ ماڵەوە دەفەرمێ فەرمووی شتێکمان بۆ بێنن بیخۆین وەختی نیوەڕۆ بووە دەفەرمێ هەندێک پارچە نانیان هێنا گوێچکە نانیان هێنا کۆیان کردەوە لە مەنجەڵ لە قاپێکی گەورەدا فەرمووی، ما من ادم، ئەرێ پێخۆرێکمان نییە، ماستێک، ماستاوێک، دۆشاوێک، شتێک، قالوا لا، الا شیء من خل، فەرمووی، وەڵایی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەم کاتەدا چێشتمان لێ نەناوە، خواردنمان ئاگامادە نەکردووە، بەو خوایە ماست و ماستاو و دۆ ئەوانەشمان نییە، ئیتر مەگەر تۆزێ ئاو بکەنە ئەم گوێچکە نانانە وەکو تریت و ترێتێکی بە ئاو لێ بێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی، هیچی تر؟ وتیان، بەڵێ هەندێ خەلمان هەیە، هەندێ سرکەمان هەیە. دەیفەرموو، بیهێنن. وەرە با بیهێنن، فان الخل نعم الادم، وەڵاهی سرکە باشترین پێخۆرە، ئەه کە نان و سرکە خۆشە. جابر دەفەرموێ، فما زلت احب الخل منذ سمعتها من نبی اللە صلی اللە علیه وسلم، جابر دەفەرموێ، وەڵاهی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چونکە ئەوەندەم پێغەمبەر خۆش دەویست، باسەکە لەسەر ئێرەیە، ئەوەنەم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆش دەویست، وەڵاهی کە نان و خەلەکەم لەگەڵا خوارد نان و سرکەکە، لەو کاتەوە خۆشترین خواردن بەتامترین پێخۆر لەلام سرکەیە. بەخوا ئاوایە کە کەسێکت خۆش ویست وەڵاهی خواردنەکەشت بەلاوە خۆشتویستترین خواردن دەبێت. تەلحە دەفەرمێ وەخوا منیش ئەو کاتەی کە ئەم قسەیەم لە جابر 20 وەڵاهی لەو کاتەوە خۆشترین پێخۆر و نان خواردن ئەوەیە کە گوێچکە نان دێنم و بە خەلەوە دەیخۆم بە سرکەوە دەیخۆم. بەخوا هاوڕێکانی تۆش دڵسۆزەکانت ئاوا ژیانی خۆت مەشێوێنە بەوەی تۆ بڵێی تانەو تەشەر لێدەر زمان پیسی فڵان کەس چم پێ دەڵێ ئەگەر تۆی خۆش بوێ نان و ئاوەکەت لە دوای چەند ساڵیش لە بیری ناچێتەوە یاڕەبی خوایە لە دینەکەی خۆت باشتر حاڵیمان کەی لە قورئانەکەت لەم فەرموودانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بێتە بەرنامەی ژیانمان خوایە تۆ بۆ بەختەوەری ئێمە ئەم قورئانە و ئەم پێغەمبەرە نازدارە صلی اللە علیە وسلم ناردووە یاڕەبی خوایە ئێمەش لێیان حاڵی ببین کار بە فەرموودەکانی قورئان و فەرموودەی صحیحی پێغەمبەر صلی اللە علیە وسلم بکەین لە ڕێبازی پێغەمبەر شارەزا بین و بەختەوەری دنیا و قیامەت بین آمین آمین والحمد للە رب العالمین. وذکر فإن الذکری تنفع المؤمنین.